چیا سڵاو لە تۆ بەیانی تۆ بینەرانی ئەناڕتی باش چیا ئەمەوێ سەرەتا لەوە دەست پێ بکەم ئەگەر لەمەو دوا هەر گەڕەکێکی شاری کەرکوک مەحاویلەی کارەباکەی سوتا یان وایەرێکی عامودی کارەباکەیان پچڕا ئەوە فەرمانگەی کارەبای کەرکوک هاوڵاتیانی ئاگادار کردێتەوە کە چاککردنەوەی ئەستەمە چونکە بەهۆی چاکسازیەکانی عەبادیەوە لەمەو بەدوا وەزارەتی نەوت بڕیاری داوە تەنها ڕۆژانە دە لتر گاز بۆ هەر ئۆتۆمبێلێکی چاککردنەوەی بەڕێوەبەرایەتی کارەبای کەرکوک دابین بکا واتە لەمەودوا هەر ئۆتۆمبێلێکی چاککردنەوەی کارەبا واتە صیانە لە شاری کەرکوک ڕۆژانە بۆی هەیە لە دە لتر تەنها دە لتر گاز سەرف بکا واتە لە دە لتر گاز بەرەو سەر ئەبێ خۆی پارەکەی بدا بەو هۆیەوە بەڕێوەبەرایەتی کارەبای کەرکوک هاوڵاتیانی شارەکەی ئاگادار کردۆتەوە ئەگەر هاتوو لە حاڵەتێکدا کەمتەرخەم بوون لە چارەسەرکردنی سوتانی مەحاویلەیەک یاخود چاککردنەوەی کارەبا عامودی کارەبایەک ئەوە گلەیی نەکەن چونکە هۆکارەکەی عەبادیە و دواتر وەزارەتی نەوتە چونکە ئەو بڕە گازەی بۆیانی دابین کردووە کەمە هەر لە چوارچێوەی ئەو چاکسازیە کە عەبادی بڕیاری لێداوە وادیارە بڕیارێکی تر دراوە کە موچەی خانەنشینان 80 هەزار کەم بکرێتەوە کە ئەمەیش ڕێژەیەکی زۆرە بەلای خانەنشانەوە بۆیە بڕیارە لە ڕۆژانی داهاتوو خانەنشینانی کەرکوک خۆپیشاندانێک ئەنجام بدەن و داوا بکەن کە عەبادی بە بڕارەکەی بچێتەوە ئەو هەشتا هەزاریان لێ کەم نەکرێتەوە. چیا من ئەمەوێت دەربارەی دۆسێی نەوتی کەرکوک دووبارە قسەی بکەم و دیارە لە ماوەکانی ڕابردوو دوای ئەوەی کە هاوڵاتیانی کەرکوک و ئیدارەی کەرکوک و ئەنجومەنی پارێزگای کەرکوک باسی ئەوەیان کردبوو کە نەوتی کەرکوک بۆ کەرکوکیەکان نییە بۆیە ئەمڕۆ بڕیارە گروپێک پێک بهێنرێت بە ناوی داکۆکیکردن لەسەر کەیسی نەوتی کەرکوک و ئەم گروپە کاریان ئەوە بێ کە چیتر بێدەنگ نەبن لە ئاست ئەوەی کە چ هەرێمی کوردستان نەوتی کەرکوک هەناردە کرا و هیچ بڕە پارێکی بۆ ناگەڕێنێتەوە چ ئەوەی کە حکوومەتی ناوەندی تا ئێستا هیچ بڕە پارێکی بۆ کەرکوک نەناردووە بۆیە ئەم گروپە کە لە کۆمەڵێک ڕۆژنامەنووس و چاودێری سیاسی و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی پێکهاتوون، ئەمڕۆ لە نزیک قەڵای کەرکوک گروپەکە ڕاگەیەن و لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیەوە ڕاگەیەن کە ئەوان چیتر بێدەنگ نابن دەربارەی ئەوەی کە نەوتی کەرکوک لە ڕێی هەرێمی کوردستانەوە هەناردە بکرێ و داهاتەکەی نەگەڕێتەوە بۆ شاری کەرکوک و ڕەخنەش لە حکومەتی ناوەندی ئەگرن بۆی کە تا ئێستا نە بودجەی پترۆدۆلار و نە بودجەی پەرەپێدانی هەرێمیەکانی بۆ شارەکە نەناردووە. کە بەهۆیەوە زیاتر لە 400 پرۆژە بە کەموکورتی یاخود بە نیوەچڵی ماونەتەوە. چی ئەمە زانیارەکانی ڕۆژ بوو لە شاری کەرکوک. بەڵێ ڕۆکان سوپاس بۆ زانیارەکانت. بەڵێ بەڕێزان سوپاس.